پارێزگەها دووکێ دەخوازە خۆشکردنە ڕەوشە ژیانە خودکەن. روژا ئێکی ئەیارێ جەژنا کرێکارێن جیهانێ لە هەمی ساڵەکێ دێتە ساغبەکردن و لە هەرێما کوردستانێ ژی و لە چەندین دەڤەران بخۆپێشاندان و خڕوەبوونا دێتە ساغبەکردن. لە دهوکێژی ئەفیادە دەف کرێکاران وەک هەر ڕوژەکە ئاساییە و دبێژن هەمی تنێ ئاخفتنن و کەسێکێ بووان چنەکریە و کەسێک ژی هاش ڕەوشاوان نینە. کرێ کۆر و خەلکە دووکێ هەمی نوستە نەڕۆبیە هۆش چ بۆ بەت و چ گرنتی نەدۆیە ئۆزرەندنۆڤۆم بۆ بەتەوەکو و عۆلەمەک پسیۆڕۆ مۆفی کرێ کۆری بکرد و وەک هەمی ڕوژە و ئەمێ تۆتنیە سەر شولێ خۆوەم کرێ کۆرین سەروی شۆڕعی و بۆریۆتە بێت هاکە رابر و کە پرێکۆڤۆن تەلەڤزیۆن و ڕێگەیاندنێ نەبووە و سەر شۆشێ تەلەڤزیۆنەوە نەبووە هەمووچەوە پێر هۆتمەوە سە ڕژ و سۆهۆتی مە چوو بۆ بەتنەک نەپشتی جمعات هۆتی وێرە و چکی لێ تێتینۆن و بەقلەوەەتی نۆین و وەک بیرهۆتن شونی مۆزۆنی ئەفروکە مۆفی بەشەریاتێک کێسەری عەردیجی نەخێر هۆلی کۆری نۆکە زەمان نینە تت شتێک نینە وەکی بۆ حکمەتت بیۆنی ئەبەر نینە شور نەهێرۆت بنیدەوە هەمی شوش لە بێنمەوەتە دەری و کەس پسیۆرە مانۆکێت یەک بێت پسیۆرەوە مۆفی کرێکۆری تێتاکردن نۆیداکردن درەوە خودی بەزی ئەلۆمە سەر تەلەڤزیۆنێ هەر نەقلەکی پێنج دەقەیەک دێتە وێت شتێکی بیشت و دێچێت خودێوەکیل هۆڤی کتاوەویژنەوەینت هەمیش قەستانە خر درەون هەموو سەر تەلەڤزیۆنێ دێ بخۆشوولەکە نامە هۆکرەوەکرەوەکی دیش چ عەمەل دیوڕۆنینەوە خودی وێگاوێ ئەوە بمرێت فلان بێت خودی ئەوەش بۆ عەیەلووی نۆیداکردن هەگە کڕێم بەم برسی کچاو ما برسی ئەجی خراپیاکم بتوێت بنەوێتی خراپیاکم سەر خاتر کورەخە کوچاو خەدی خراپیاکم بەسەکە من ئاوەڕات بەکە بێت دەیدارەخەکم بێ ئیداری پێکم 2010 هەیە حتە 2010 عامل خراپیەکە بێت کوردستانی نەبی هەر بیاسەکە سینەزر کرد سەرۆکی سەندیکا کرێکاران ژی دەبێژیت ئەم داخواست دەکەین بیاسا مافێن کرێکارا بهێنە پاراستن و کار بیاسا بهێتەکردن داخوازم الجهن پیوندی دار وزارت کار دامو دا زنگری وزارت کار و کویاسا انگریدای براشا کری کار و درستاهی جبه جبه بکن دا اف مرجی تنه یانجی پیدویه تنه پیدویسی تنه الجهن کاری بین دا بین کرن وقتی خود نگتریدان چه بیدن دا قربانید گیم لسر لیوا و جاده جماره کازور یا کریکاران سپیده حتی ایواری ترنشتین الجوانی کارک بهت و کار بکن دا کوپاریه نانه خزاناخو پیدا کن و ها بیجن چه جارا مهاج و روژانینه و و بیروریا جنینه نزاننجی کو ایکی ایاره چیه لید بیجن دما لاین این پیوندیدار تین چکلی تکی بدنه تنه بیرواتیت کو ایکی ایاره یه دا خازش حکومت و لاین این پیوندیدار تکن بجدی دیفچون آراب شوان بکن به آرامه دی